وەڵا کاک حوسێن دەمەکە مایکە بسە کاک حوسێن. سەرەتا دەستخۆشتان لێ دەکەم بێگومان بابەتێکی گرنگتان هەڵبژاردووە من وەکو خودی خۆم هەم لە بوارە وەرشیەکە کە وەکو ڕۆژنامەنووسی وەرشی بەردەوام لە نێو یاریگاکانم هەم وەکو بڕوانامەش کە بڕوانامەی بزنسم هەیە لە لە بوارە بێگومان ئەوەی من بینیومە تاوەکو وەرشی هەرێمی کوردستان بە مارکێتینگ نەکرێتن تاوەکو بزنس نێتە نێو وەرشی کوردستان پێم وایە حاڵی لەوە باشتر نابێت لەبەر ئەوەی هەمووی چاوی لە حکوومەتە حکوومەتیش کە تووشی قەیرانێک دەبێتن هەمووی ڕادەوەستێتن کەواتە لە حاڵێکدا دەبێت بیر لە بەدیلی ئەو بابەتە بکرێتەوە من لە چەند سەفەرێک سەردانی یاریگاکانی یانە وەرشەکانی تورکیام کردووە یاریگای بێشکتاش بە ناوی ڤۆدافۆن پارکە ینی بە ناوی کۆمپانیای ڤۆدافۆنە یاریگای یانەی گەلاتسەرای بە ناوی تورک تیلیکۆمە و هەموو بابەتەکانی تکیان یانی یانەکانیان بە تەواوەتی بە سپۆنسەری و بە تەواوەتی کۆمپانیاکان بەڕێوە دەبەن وەک کاک هاوکار باسی کرد ئەو پڕۆژە یاسایی کەوا لە پەرلەمانی عێراق لە ئەنجومەنی نوێنەرانی عێراق کە تایبەتە بە یانە وەرشیەکان پڕۆژە یاسایەکی گرنگە بەڵام لەوەشدا بەرپرسانی وەرشی لێ ناگەڕێن ئەو پڕۆژە یاسایە بۆ شێوە بڕوا لەبەرەوەی لە بەرژەوەندی ئەوان نییە ڕاستە وەکو بەرژەوەندی گشتی لە بەرژەوەندی وەرشەکەوە کۆمپانیاکان بێنە پێش لەوەی کەوا یارمەتی یانەکان بدەن بەڵام بەهۆی ئەوەی کەوا هەر ئەندامێکی کارگێڕی یانەکە ناتوانێت لە دوو خول زیاتر خۆی کاندید بکاتەوە بۆی ئەوە لە بەرژەوەندی یانەکانیە پێم وایە بەربەستی زۆری بۆ دروست دەکەن دەستان خۆش بکات. وەڵای من چەند خاڵێک بە کورتی باس دەکەم ڕەنگە لەو پرۆژەی دکتۆر یاسین دکتۆر نازمیش لەوێ بە درێژتر ئاماژەم پێکرد گەورەترین کێشە کە ڕووبەڕووی ڕاهێنەرانی تیپی یەکەم دەبێتەوە ئەوەیە کەوا یاریزان لە فیاد عومری لە تیپەکانی تازە پێگەشتوانی لاوان کە دێتە بەردەستیان بەڕاستی ئامادە نییە ڕاهێنەریش لە جیاتی ئەوەی کە تەکتیک و تەکنیک لەسەر تیپەکەت جێبەجێ بکات دەبێت خەریکی ئەوە بێتن ئەو یاریزانانە فێرە ڕاوەستانی ناو یاریگا فێرە لێدانی شوت فێرە زۆر شتی تریان بکاتن کە ئەمە بەڕاستی کاریگەریەکی زۆری لەسەر هەم تیپەکەی دەبێت هەم خودی خۆشی دەبێت کە دواتر وای لێ دەکاتن کەەوە یانەکە زۆر بە ئاسانی دەستبەرداری ڕاهێنەرەکە بێتن.